مامۆستایان، پرسیاری یەکەم، کێ زۆرترین وشە بنووسێ، 10 وشە باشە 10 وشە، کێ 10 وشە بنووسێ و زووش تەواو بێ بە پیتی A دەست پێ بکات دەباتەوە. A ئەوە مامۆستا ڕێمان وشە یەکەمی نووسی. ئەوە مامۆستا عەبدوڵڵا لە چوارەمە. ورەی دادەبەزێنێ مامۆستا لێدوان. ئەویش گەیشتە چوارەم. باشە. یەک دوو سێ چوار پێنج ئەو چەند وشەی نووسیوە مامۆستا لێدوان؟ باشە چەندە؟ شەشە؟ 6000. زۆر باشە. دوو سێ ئەو تەواو بوو خەریکە حەوت لە دوا بنووس ئەگەر نا باشە حەوت. مامۆستا عەبدوڵڵا زیاتر بە ژماردنەوە سەرقاڵە. ڕەنگە ئەو ژمێریارێکی باشی لێ دەرچێ ئەگەر واز لە مامۆستا ئۆ باشە دەتوانین بیبینین بزانین دەتوانین وشەکان بخوێنیەوە بۆ خۆت مایکەکەی بدەیە مامۆستا لێدوان زیاد نەبێ. ئەو شان نووسی بووم art، apple، American، account، ancestors، accent، under، about، app and all. باشە دەست خۆش بی مامۆستا ڕێمان دەتوانی وشەکانی خۆت بخوێنی چەندت نووسی بوو هەشت؟ پەلە پەل لێ نەکرد تقریبا حەوت وشە بوو. حەوت وشە باشە. وشەکان بخوێنمەوە. بەڵێ بەڵێ فەرموو. Apple، America، are، Aston، awesome لەگەڵ aware. Aware باشە. ناخۆشە ئەگەر خێرات لێ ینی پەلەت لێ بکرێ بۆی وشەیەک بنووسی وانی مامۆستا ڕێمان؟ ئاسانترین حەرفیشە بەڵام کە پەلەت لێ دەکردرێ ئیدی هیچ نامێنێ مێشکت. پێت وایە ئەمەش بۆ قوتابی ناخۆشە کاتێک پەلە لە قوتابی دەکەین بۆی فێر بێ؟ ئەکید ئەکید حەتتا کە تەڵەبەش بە زۆرەملێ هەڵدەستێنی پێم وابێ تووشی هەمان حاڵەت دەبتەوە. بە دڵنیایەوە دەست خۆش بێ. کاتێک ئاگادار نیە لە وانەکە یاخود دەتەوێت تووشی مەوقیفێکی بکەی لۆ نە مەوقیفێک لە مەوقیفەکان تۆ ئاگاداری بکەی بڵێی وانەکە چم وتووە بە زۆر مەهل دەستێن پێم وایە تووشی هەمان حاڵەت دەبێت. ڕاستە حاڵەتی لەناکاوە. حاڵەتی لەناکاو. زۆر باشە دەستتان خۆش بێت توان بیسڕنەوە پرسیاری دووەمیشمان هەیە ئێستا مامۆستا لێدوان ڕەنگە بڵێ من بەشداری ناکەم و پرسیارەکانی ئەوان قورسە و ڕەنگە چالاکی دوای ئەوە قورستر بێت لەوە. ئاسان دەبی ئینشاڵڵا. ورەمان بەرزە. زۆر باشە ئەزمونیان لێ وەرگرە. پرسیارەکە بخوێنمەوە مامۆستا ڕێمان ئامادە بێ ماجگەکان بەدەستەوە بگرن. بەڵێ هەر دووبارە نووسینە. زۆرترین وشە بنووسن کە بە پیتی R کۆتایی بێ. ئەویان تۆزێ قورسە. باشە مامۆستا عەبدوڵڵا مامۆستا ڕێمان گەیشتە وشەی چوارەم. R کۆتایی بێ. گەیشتە شەشەم. یەک دوو سێ چوار. مامۆستا ڕێمان لێت دەباتەوە ئەکید بە. مامۆستا عەبدوڵڵا ئەو جارە نایبێەوە. ئەفەرین. پیتە ژمارەکە مەنووسە مامۆستا یەکسەر وشەکە بنووسە. باشە دەی بیری لێ بکەوە. من ئینگلیزیشم ئەوەندە باش نییە تا یارمەتی بدەم. فکرەکەی زانی. بۆچی؟ فکرەکەی زانی. پێمان دەڵێ باشە بزانین چییە. دوو چوار تەواو باش. دەتوانی بیخوێنیەوە؟ ئەو ژانی نووسی بوون کە بە پیتی R کۆتاییان بێ reader، writer، better، matter، water، batter، Runner, hitter, bitter, sweeter. ئەوە چ accent ێکە مامۆستا؟ ئەوە ئەمریکی مامۆستا. ئەنی جیاوازی هەیە لەگەڵ ئەوەی کە قسەی پێ دەکرد چونکە هەستم پێ کرد. دەست خۆش مامۆستا. مامۆستا ڕێمان چ وشەیەکی نووسیوە پاشان مامۆستا لێدوان بزانین چی کرد. بکەمە دە وشەی. باشە. وشەکان بخوێنمەوە. بەڵێ. وشەی war، far، spare، bar، door، ror. باشە ئەوانەی ئەوانیش باشە شەش وشە بوو. شەش وشە باش بوو. نانا هەر باشە. مامۆستا لێدوانەوە تێبینی چیت کرد؟ تێبینی شتەکم کرد. ئەو پیتانەی کە بە ER کۆتاییان دێتن ناوە بکەرییەکان، ئێستا بڵێین run واتە ڕا دەکات، بەڵام ڕاکەر ها ناوە بکەرییەکەی ئەو کەسەی کە دەیکاتن runner ها تۆ شتە بەو شێوازە یان writer هەمان شێوە. ڕاستە بە دڵنیاییەوە. دەستتان خۆش بێت زۆر سوپاس بۆ بەشداریکردنتان.